ئەی خۆزگە ئینسانی درۆزن ئەوەڵ درۆ ڕووی ڕەشمایە ئەو دەستەی دزی دەکرد لەنێو ڕاشکابایە ئەو لاقەی خۆش دەبوو گەشکابایە بەندەی هەڵمەت مەنتکە گوێ لێ بێ ئەگەر وایە دەتوانم سوێندت بخۆم هەڵمەت یەک مامۆستایە یەکەمی بێڕکابەرە ئەو کەسەی بە تەنیایە هەڵمەتم زۆر خۆشەوێ بۆ من وەک خاڵم وایە نەخێر کەیوانیش بۆی بەوێنەی خوشکەزایە هەریان وێنەی برازایە بۆیە بەنەشە دەیڵێم مام سەیدم لەگەڵدایە بەندی دەهام سوورچیە پێم زەڕەت بێ خودایە بۆ کاک حەمە پاکراوە ڕەفیق نییە برایە پێم خۆشە پێی هەڵدەڵێم بۆی دەڵێم مەگەر وایە بۆ محەممەدی یەلاقە و بۆ خۆی دەگۆڕێدایە بەندی عەلی سوورچیە پێم زەڕەت بێ خودایە. ئای نازانم بۆچی یارم دوورە پەرێز وەستاوە زۆر عەتز و غەمبارە دە خودایە سەر ڕووی داوە لە چاوی قیز بە دوور بێ شلکە ڕیانەی ساوە دەڵێی مێژە ڕەشەیە لە ئالانم بێناوە داستانی عشقی ئێمەم لە مێژوودا بڵاوە داستانی مەم و زینان لە تاریخدا نووسراوە وەفای من دیار و ڕوونە و دڵی من نەگۆڕاوە گەرچی تۆ دڵت گۆڕی دڵ گۆڕین لای تۆ باوە پاش دەست نابم لەو عەشقەی گەر سەریشم داناوە ئەو دانیشتنەی بۆ دەکەیت شاد بێ ئەمەم پاکلاوە بۆ لە هەم سوور چییە ماڵی من بەش نەکراوە لەگەڵ کەیوان سەردەشتیم ئیمتیحانی خۆی داوە زانیار بن لە شەینێدا ئەوجە دەڵێم تەواوە هەڵمە جوانم تەسویر کا و کامیرەی ڕاگیراوە کامیرەی ڕاگیراوە. ئۆی تۆم بۆ مێدی تەنگانە لە من مەگرە بەهانە دای ئەو کچەم زولفان دادێنێ لە شوێ بۆ بکڕم شانە ئاسکی هەتاوی جاڕەنگ مەمزی دەشتی ساوانە حەزیان لە داکوتینە ئەو دوو شێرە کوڕانە یەکیان حەمە پاکلاوە چونکە برای خۆمانە ئەوەی دیش کاک دامە لە عینی سورچیەکانە لە لای مامە مازم لە لای مامە مازم زۆر خۆشن ئەو شیعرانە لە لای مامە مازم زۆر خۆشن ئەو شیعرانە عادەتی کورد ئاوایە نە درۆیە نە بوختانە زیندوو کوژ مردوو پەرست زیندوو کوژ مردوو پەرست ئەوە قسەی قەدیمیانە تا زیندوون قەدریان ناگرن ئەو هونەرمەندانە بۆ نموونە کاکە ئامانج مامۆستای مەزنوزانە شیعری وەها دادەنێ وەک هێمنی موکریانە شیعری وەها دادەنێ وەک هێمنی موکریانە. ئایندەی پەڕی تاوسێ لێ جوانە کراس و کەوێ دەست هەڵناگرم لە باڵت یان ئەمرم یان تۆم دەوێ نەعلەت لایە دڵی شێتم بەبێ باڵت ناسرەوێ هەرچی دەکەم و ناکەم غەمی دڵم ناڕەوێ بەس ئەو کاتە دڵشادم ئەگەر چاوم پێت کەوێ خۆشە دەستت لەم لیکەم بێیتە ئامێزم شەوێ قەدم لە قەدت ئاڵێ لە وەعدە شیرن خەوێ خاکی هەولێرێم دەنێ بە بێ باڵت نامەوێ دەڵێی کۆترەم باریکەی نیشتووی عەلی ئەرەو لەوێ بۆ ئەمە پاقلاوەی سەر دادەنێم لە گرەوێ شادی دەهات سوور چییە کوڕ نییە توخنی کەوێ بۆ خاڵم عەمەدی دەیڵم تا نیوەی شەوێ عەلی سوورچی لە کێیە قەزای لەو چاوەم کەوێ لەگەڵ کەیوان سەردەشتیم لە دڵەوە خۆشم دەوێ بوویتە بەعزی نێو ڕەوێ. ڕۆی دەژێرنەوە ئەسکەندەر دەوری دنیای لێداوە هەوڵی ئاوی حەیات بوو کەچی بۆی نەدیتراوە هەر دنیا شەو بوو ڕۆژێکە وەک شەوی بوو گوزاوە هەزاران لەیل و مەجنوون گۆڕەکەشیان نەماوە لە پێناو گۆڕی ئەوەندەی کۆسەر یەک هەوڵی داوە لە هەموو شتێکم زۆرە قەناعەت پەند نەماوە سەروەتی خۆت پێدادا ئی خەڵکیت لەبەر چاوە کاک حەمە بەخێرێ بۆ کاک حەمە پاکلاوە پێم خۆشە پێی هەڵدەڵێم باب و باپیری پیاوە بەندی دام سوورچیە لێی دەکەم بەو سڵاوە چی لێ هات کاک بارزان دەڵێی لێرە نەماوە بیستم مامە بارزان دڵی لە من نێشاوە بیستم مامە بارزان دڵی لە من نێشاوە لە خزمەتی دام ماڵی مە بەش نەکراوە شاد بێ بەختیاری حاجی بەخێر بێ سەر ئەو چاوە بەندی عەلی سوورچیە بەخێر بێ سەر ئەو چاوە لە کوێیە محەممەدی عەلاق لە هەولێر دێ بە ناوە چونکە یەکەم عەلاقە ئیمتحانی خۆی داوە بەندی عەسام بەزازە پارچەی جوانی هێناوە پارچەی جوانی هێناوە. ئای جوانە چاوی شانازی بۆچی پێم نابی ڕازی باوانێ با بدوێران لۆ هەمەی شوە و نازی هەر کاتێ دەتدوێنم وا ڕووگرژ و ناسازی هەر کەس لەو کچەی یاری بی ئەسڵ دەبی مرازی سونم خوارد لێ نەینم بە شەرعی مەلا و قازی لە داوی عشقی ئەو کچەی. بەندە نابێ دەربازی تازە کراسم بۆ کڕیوە لای دوکانی بەزازی لە دووری ئەو کچەی دەمرم دەلەرزم وەک هەزازی بۆ کەیوە سەردەشتی ئەشهەد دەیڵێ بە شازی زانیار بە نەشەی لێدا لێی دە بە زەڕب و سازی بۆ ئەمەم پاقلاوەی نایڵێم بە وازی وازی ئەدی زرار لە شێیە بژی بە کەیف سازی بۆ دەهام سوور چییە هەرچی دڵت دەخوازی هاتووە بە خێری دێنم شادی حەسەن بەزازی محەممەد ئەبوو مریەم بالێم نەبی ناڕازی بۆ بەختیاری عازی زانیار بی دەیە گازی بۆ بەختیاری عازی نایڵێم بە وازی وازی نایڵێم بە وازی وازی. ئای دەلێی تا گەر وایە باسی دەورەی سەرایە خۆم و دڵەکەی پەککەوتم کەوتمە داوی تیانایە دەڵێن دڵ لاوێ نەیڵا باوەڕ ناکەم گەر وایە دەڵێن دڵ لاوێ نەیڵا باوەڕ ناکەم گەر وایە گەر دڵ ئاوێ نەی دڵ با دەبوو یار لێرە بایە گەر دڵ ئاوێ نەی دڵ با دەبوو یار لێرە بایە بۆ کاک حەمە پاقلاوە چێشکەی بدا بەولایە بەندی دەهام سورچیە بێم زەڕەت بێ خودایە بۆیە بەنەشە دەیڵێم چون مام سەیدم لەلایە بەندی مامە بارزانە لەوە بەدوا برایە نازانم بۆ دڵی ئێشاوە بەزاتی ئەو خودایە گوێ لێ بێ مام بارزان ئەو بەندەی من ناوایە گوێ لێ بێ مام بارزان ئەو بەندەی من ناوایە نازانم نێوڕۆ چم خوارد ئێستا وەبیرم نایە نانی نێوڕۆیانێ ئێستا وەبیرم نایە مێشکم گەڵێک مەشغوڵە جا لە دووری دیانایە مێشکم گەلێک مەشغوڵە جا لە دووری دیانایە بارزان ناهەقم مەگرە غوربەت گەلێک بەلایە بارزان ناهەقم مەگرە غوربەت گەلێک بەڵایە غوربەت پیاوی شێت دەکا غوربەت پیاوی شێت دەکا ڕێک وەکو ئەژدیایە بەندی محەممەد حەلاقە زۆر بەخێرێ خودایە شاد بێ بەختیاری عاجی ئەو سەرم لە گرێودایە بەندی عەلی سوورچیە مەردی ڕوکنی دنیایە بۆ محەممەد ئەبوو مریەم بێ مسەڕەت بێ خودایە سەردەشتی خزمەتکارە تارحی دەیە خەیدایە تارحی دەیە خەیدایە. ئای لە دەست زەمانەی ئێستا زۆرم کێشاوە تاڵی چی بکەم دڵ و دەروونم لە غەم دانا بێ خاڵی دایمە خودا خودا ئەمە وەک سۆفی سەر بەرماڵی گەر نمازەکەن یاران دەمرم بەبێ هەواڵی کێ بەم ژینەی دڵخۆشە هەزار خۆزگەم بە حاڵی بەخوای منداڵی دوێنێم بوویمە پیری سەد ساڵی لە منداڵی یارم بوو تا عومری 18 ساڵی بەڵام زۆر بێ وەفا بوو شووی کرد بە کوڕی خاڵی لە ئازادی باریان کرد چووینە قەریەی ئیتاڵی بۆ زەکەریای زانیاری پایەدار بێ و نەناڵی کوڕی کاک زانیاریا بژی تا هەزار ساڵی زەکەریام خۆش دەوێ بیبینم بە خۆشحاڵی بۆ ئەمە پاقلاوەی بەو بەندەی دەستمە پاڵی هەر پایەدار بێ کەیوان سڵاو لە دەنگی زوڵاڵی دانیا کچی تۆیە ئەوم هەر لە خەیاڵی من دانیام خۆش دەوێ دوورە بۆم نابێ عاڵی من دیانم خۆش دەوێ دوورە بۆم نابێ عاڵی کچی کەیوان سەردەشتێ و بژی تا هەزار ساڵی بژی تا هەزار ساڵی. ئۆیلی سوبز و خەیتانت خەیاڵیش بیری ناکا بە وێنەی لەعل و مەرجان لە سووراییدا تاکا سەرسەر هەڵم مژیوە واش دەردم دەوا ناکا ئاوی دەمی لە ڕاشی ئای زمزم بێ باکا ئاوی دەمی لە ڕاشی ئای زمزم بێ باکا گەر بێت و لێی تێرۆ خۆی نیاز بەو ئاوە ناکا خدری ژیندەی فەرموویە پتر لەو ئاوە پاکە بۆ زەکەریای زانیاری هەڵمەت تەزیدی بۆ بکە بۆ زەکەریای زانیاری هەڵمەت تەسویری بۆ بکە ئەویش دەبێتە ئوستاد ئەو قسەم لە گوێ بکە دەبێتە شازی یاسم کەس ڕکابەری ناکا دەبێتە شازی یاسم کەس ڕکابەری ناکا بەندی دام سوورچیە تۆ گەورە بەو من چووکە بۆ کاک حەمەی پاکلاوە مەردە دەرەجەیەکە دیسان بۆ مام بارزانە سەید خۆم بۆم حاڵیکە دیسان بۆ مام بارزانە سەید بۆ خۆی حاڵیکە دەڵێن دڵی لێم مێشاوە شوێن بەو سەیدەی لەمەکە بارزان گیان شەرمەزارم بە گەورەیت عەفوم کە بە گەورەیت عەفوم کە. ئایا قەڵاتی هەولێرێ زۆر بڵیند و بەر سەفایە بە دووربینی دەڕوانم ئەو گوڵم بە بەر چاو نایە نوستوە لە نێو گوڵاندا گوڵ پێ ناکەن بەقایە دوێنێ قەولی پێدابوو بێتە دەرچی بێڵایە ئەوڕۆ بۆم نایەتە ژوان عەجایب لەو وەیدایە لە بەراو سنگەی نەمرم وەک تاقی عەلی شایە ساعەتەکەی سەردەستی ئاڵتونەیە تەڵایە هەرچەند گەردی هەڵدێنێ دەڵێی ماری کوبرایە لە مەدرەسەی عیشقی تۆ هاتم پایە بە پایە لە بەرەو مەمکەی دەمرم دەڵێی شوشە لەم پایە لە بەرەو زمانەی دەمرم پێی دەکا لایە لایە بەو کوڕەی زانیار کوردی بە شادی زەکەریایە. زەکەریام خۆش دەوێ وەک بابی بێ هاوتایە. بۆ کەیوان سەردەشتی دۆستەکی بە وەفایە. تا دەستان مەهاباتێ هەر بە یادی دیانایە. خوا دانای لێ نەستێنی بە دوور بێ لە بەڵایە. بارزانی مەعرەزان ئەو لەو مەجلیسەیدایە. بارزانی مەعرەزان دۆستەکی بە وەفایە. نازانم لەبەر چییە تۆ دڵت لێی هێشایە. کەیوانی مەڕەنجێنە تووە وەڵڵا و بیللایە. شاد بێ عەمەم کاک لاوە جەنابیم لەگەڵدایە. بۆ عەمەم کاک لاوەی دەڵێی تازە زاوایە. هەر پایەدار بێ لەهەم دۆستەکی بە وەفایە. هەڵمە جوانم تەسویرکە ئەوشۆ بەو کامێرایە. دوای ئەو بەندەی کەیوانی پێم وا بەندی کۆتایە. پێم وا بەندی کۆتایە. ئای هەزار خۆزگەم بە جاران چیم دەکوت دەیکوت ژیانە دووری تۆ بۆ من سەختە هەر زەرەر و زیانە سەرتۆپی هەموو جوانان دەرد و دەرمانم دیانە ئای دووری تۆ بۆ من سەختە هەر زەرەر و زیانە بە نازەوە دێتە لام چەندە نەرم و نیانە ترپەی دڵ لێدانمە تەنها ئەو بۆ من ژیانە بۆ کاک هەمەی پاکلاوە و ئەوەی بنەماڵەی وانە لە خزمەتیاندامە شاد بن ئەو شێرە کوڕانە بە کاک داهەمە دەڵێم پێم لە عێلی سوورچیانە پێم خۆشە پێی هەڵدەڵێم ئەو سەروەری کەیوانە بۆ محەممەدی عەلاقە بۆ محەممەدی عەلاقە دەستی مەخەست و شانە لەو کارەدا وەسایە بەڕاستی زۆر لێزانە بەندی عەلی سوورچیە پێی هەڵدەڵێم پیاوانە بۆ بەختیاری حاجی و ئەوەی بنەماڵەی وانە بۆ حەسەنی بەزاز زۆر جوانن ئەو پارچانە محەممەدی ئەبوو مریەم سۆمای چاوی ئەموانە دیسان بە تایبەتی پێشکێش بە کاک بارزانە کاک بارزانی مەعرەزان پێی هەڵدەڵێم پیاوانە دڵی لێ مێشاوە نە درۆیە نە بوختانە دڵی لێ مێشاوە نە درۆیە نە بوختانە مەسەلەی قەدیمیانە عەفوو لە گەورەکانە عەفوو لە گەورەکانە. ئای وەک تۆ لە کەیوانامی دەوای دەردەکەم ڕامی سەوری دەڵێی کەبابی مەستی دەڵێی شەرابی مەخمەری قەت کۆن نابی سەد ساڵی لەگەڵی نابی سەد ساڵ خونچەم بپشکوێ بێ بولبول بەهار نابی چی بکەم دڵ گرتوویەتی بە کەس تەوەلا نابی دۆستی چاک خراپ نییە پیاو گەر بۆی هەڵوەدابی خۆر دۆستی خراپ نییە پیاو دەکوژی بە عەزابی دەتینیتە خوارەوە گەر لەسەر تەختی شابی ئەو مامەندیم بۆ شاد بێ بەسڵامەتێ وەهابی شادی کاوان ڕۆژی بێ دەرد و بێ بەڵاوی لەگەڵ کەیوە سەردەشتیم هیچ کەم و کەسریم نابی من بارزانی بناسم قەت لە تۆ عادز نابی شاد بێ عەمەم پاکلاوە بەسڵامەتێ جەنابی بۆ دەهەم سوور چییە هەتا ماوە ئاغابی چی لێ هات عەسەم بەزاز دایمە لە شاری داوی بۆ عەلی سوور چییە نۆبەگەیە جەنابی لێرە پایانەی دێنم یاخوا لە شادی داوی یاخوا لە شادی داوی.